هەموو خەڵقی کەرکوک ئەزانی کە ئەم چەند ڕۆژە تەربیەی کەرکوک ئیعلان تەعینات کردی. ڕەغمە نواب و تورکمان و ئەکراد لە بەغدا زۆر سەعی کردیانە ئەم تەعیناتە بە تەوازن بە عەدالەت ئەبێ، ڕەغمە ئەوە مودیر تەربیە ئیعلان نەتائیج کردی. ئیعلان نەتائیجەکە تەبعان زۆر حەقسیزی تیایە خاسەتەن موکەونی تورکمان و کورد زۆر حەقسیزی هەبوو، بۆ ئەوە ئەحزاب تورکمانیە ئیجتیماع کردی ئەو بەیانە دەرچوو ئیستیعدادمان هەیە ئەو تەعیناتە حەمووی رەفز کردمانە ئیستیعدادمان هەیە چەنێ دەرگای قانونی هەیە بە دەرگای قانونی بە ئیعتیسامات بە مەحکەمە بە نەزاهە بە حەموو چشتێک ئەتوانین لەو تەعیناتە تەعتیلیەکان هەدەفمان ئەوەیە ئیعادەت نەزەرە بێ لە دیراسەی حەمووی مەلەفات ئەوانەی کە لە تەقدیم تەقدیم کراوە بۆ تەعیین حەق و مەلەفەت بە دراسە ئەبێ دوای ئەوە بە چ شتێک حەقی بە نسبەی 32 لە هەر مکون لە کەرکوک بە حەقی خۆی تەعیین ئەبێ ئەو ئیجتیماعە ئەو بەیانە بۆ ئەوەیە. علی مستوی النواب تەنسیق هەیە ئەو رۆژە کە لە محافظە ئیجتیماع بوو دیراسەی حەموو ئیحتیمالەتە کردیانە بە یەکەوە موتەمەر سەحەفی کردیانە ئەزانین یەعنی نواب کەرکوک لەگا تورکمان و کوردەکان ئەو تەنسیقە هەیە.